تیمەکانی بەڕێوەبەرایەتی نێشتنی مادەی هۆشبەرو تیمێک لە وەزارتی تەندروستی و لیژنێک لە پارێزگای هەولێر سەردانی لە ناکەوی کافتریا و ڕێستۆرانتەکان دەکەن بە مەبەستی پشکنینی مادەی هۆشبەر بۆ تووتنی نێرگەلە و پشکنینی کارمەندانی کافێ و ڕێستۆرانتەکان پشکنینی کارمەندەکانیش لە ڕێگەی پشکنینی زانستی پزیشکیەوە دەکرێت هر کسیک بکاری نر بید راست و خو لپشکنین کان درد که بید پشکنین کان من بریتین لپشکنینی ماده هوشبر با همو او استافانه انزام دادرید که لکافه و رستورانت کان کار دکن پشکنین کان من لری میز انزام دادرید دواتر لطاقیگه و با شوه چی ورد خوین نوی بود کریتو لانزامکی آگا دار دبینه و و هر کسیک آلوده یا خود بکاری نری ماده هوشبر بید بدل نیایی و لپشکنین کان من در دەچێت تەواوی کافێ و ڕێستۆرانتەکان لەگەڵ تووتنی نێرگەلەکان دەپشکنن بەشێک لە تووتنەکان دەبەنەوە تاقیگەی گەورە و دەخرێتە ژێر لێکۆڵینەوەی وردەوە بزانرێ ئاخۆ مادەی هۆشبەر لەناو تووتنی نێرگەلەکە هەیە یاخود نا کوتەبێژی بەڕێوەبەرایەتی نێشتنی مادەی هۆشبەریش دەڵێت بەڵێننامە بە خاوەنی کافێ و ڕێستۆرانتەکان پڕ دەکرێتەوە ئێمە هەڵدەستین بە ئەنجامدانی پشکنین بۆ مەعسەری نێرگەلی کافتریا و ڕێستۆرانتەکان تاوەکو دڵنیا بینەوە کە لە کافتریا و ڕێستۆرانتەکان نابن بە ناوەندێک بۆ بڵاوکردنەوەی مادەی بیۆشکر و لە هەمان کاتدا بەڵێننامە بە خاوەنی کافتریا و ڕێستۆرانتەکان پڕ دەکەینەوە تاوەکو پابەن بە ڕێنماییەکانی بەڕێوەبەرایەتی نێشتنی مادەی هۆشبەرەکان ئێمە مەبەستمانە کە هەرێمی کوردستان نەبێت بە ناوەندێک یاخود شوێنێک بۆ ساختنەوەی مادەی بیۆشکر و لە حاڵەتی بوونی هەر حاڵەتێک کە ئەگەر بێت و لە شوێنێک مادەی بەهێوشکەر بەکار بێنرێت ئێمە وەکو بەڕێوەبەرایەتی نێشتنی مادەی هۆشبەرەکان بە تووندترین شێوە ڕێکاری یاسایی دەگنە بەر و ئیجرائەتی یاسایی بەرامبەر ئەو شوێنە دەکەین باگوێرەی ئەمەری بەڕێوەبەرایەتی نێشتنی مادەی هۆشبەر لە چوار مانگی سەرەتای ئەم ساڵدا 580 تۆمەتبار دەستگیر کراون لەو ژمارەیەش 328 تۆمەتبار کڕین و فرۆشتنیان بە مادەی هۆشبەرەوە کردووە و 76 کیلۆ مادەی هۆشبەر دەستی بەسەردا گیراوە لەگەڵ 1885 شیت حەبی هۆشبەر ئەم هەڵمەتی پشکنینانەش هۆکارەکە بۆ پێشگرتن لە بڵاوبوونەوەی مادەی هۆشبەر و لە هەڵمەتەکەشدا چاوپۆشی لە هیچ شوێنێک ناکرێت هەڵمەتی پشکنینی مادەی هۆشبەر بۆ کارمەندانی کافتریا و ڕێستۆرانتەکان هەڵمەتێکە بە بەردەوامی ئەنجام دەدرێت و ئامانج لەم هەڵمەتە پاراستنی هاوڵاتیان هەرێمی کوردستانە لە مادەی هۆشبەر ئازر فاروق کوردستان 24 هەولێر